کەژەکە کە بەفرێکی زۆر لێ دەبارێت زستانەکەی زۆر سەختە و زۆر ساردا لە شەوانی زستانیشدا لە زۆربەی ماڵەکان دائەنیشن بۆ تێپەڕبوونی کات جویز و مێوژە خۆن بۆ بەڕێکردنی کات و کدووە خۆن و زستانەکەشی زۆر ساردە و بەفرێکی زۆری لێباری و ئێمە وەکو ئافرەت بۆ تێپەڕبوونی کات جویز ئەشتێنین و مێوژ ئامادە ئەەکەین کدوش ئەکورێنین ئەو کدومەی لە ئەوێ هیناوە جێ کدووە تێنین جێ جوایزە جا تین هور دەکەین جا زەر دەکەین جا خۆن بەخێر بێ سەر چاوم ئەو گوندی کێشەکە لە دەڤەری برادۆست کاتیتە بن چای سەرکێشی حەسەن بەک زۆرترین بەف لەو منتیقی زۆرترین بەفر بگری ئەو گوندە زۆرترین بەفر ئەگری گوندێکی ساردە و زۆر بەفر ئەگری و بەس لە خوای پەزیاد بێ ئەمەش لە خۆ داراتینین و لۆجستانان بە گوێرەش شەو سەرە و جستانەش زارە قەسپە بوون ئەڵان قەسپ هەنە بەس خەڵک زۆر ڕووی لێ ناکە مێوژ هەیە جویز هەیە کدو هەیە کرۆسک هەنە هەتا ئەمن پەخۆ تا دە ڕۆژ پێشە ئەڵان کرۆسکم مابوون سەوی خۆماڵی مابوو باخچەم هەیە لێ لە باخچە ئەجا شەوان خڕە بین و ئەجا پیر و جهێر خربنەوە ئەوەی گەنج بزە هەم ئاکەونە لە عاشی ئاکە ئەستە غورفەکە دێ لە خۆ سوحبەتە شەکەن ئەوانی پیرینە وەکو میش ئەمە سوحبەتە شەکەین قسەینە پێشە پیرێنە پێشا لەوەک دەجێڕنەوە گوندوها بوو گوندوها خۆش بوو بە مەرداری و بە کەسابەت و بەو شتانە خۆش بوو جا دوای خرەبین و ئەگەش سەوسەرەشە بی قەسپ نینە بەس هەنە بەس ئەمە ناینین مێوژا خۆین جویزن کردووە أنا عارفك بتصير. تعود تودع